ئەورو چواری مانگی چواری 2010 زاینی لە ئوسلۆی پێتەختی نۆروێژ لە خزمەتی بەڕێز دکتۆر خەلیقی نووسەر سیاسەتوان و مامۆستای بەرەی زانکۆ کە سەبارەت بە چاپ و بڵاوبوونەوەی بەرگی پێنجەمی بیرەوەریەکانی کە تەرخان کراوە هۆکارەکانی لێکدابڕان و دژبەریە نێوخۆیە ناڕەواکانی تەفگەری ڕزگاری خوازانەی خەڵکی کوردستان کە هەم تێکەڵیەکە لە بیرەوەری و هەم داڕشنێکی ئاکادمیک و زانستیە. دکتۆر خەلیقی ناوەرۆکی ئەو پەرتووکە و بەرگی پێنجەمی ئەو کتێبەتان لە بیرەوەریەکانی خۆتان زۆرتر ناوەرۆکەکەی چ لە خۆ دەگرێەوە لە چ ڕوانگە گەلێکەوە هەوڵتانداوە ئەو دژبەری و پێکناکۆچیانە شرۆڤە بکەن؟ من لەو پەرتووکەدا هەوڵم داوە کە پەردە لەسەر هەندێ دیاردەی ناحەس کە لە کۆمەڵی کوردەواریدا بووەتە سنەت و چەکەرەی کردووە و ڕیشەی داکوتاوە هەڵ بدەمەوە و باسێکی کولتوری بکەم کە کولتور بریتیە لە فەلسەفە، دین، ئەخلاق یا ڕەوشت و دەروونناسی و کۆمەڵناسی و هونەر و هەروەها ئەو دابوونەریتەی کە لە کوردستانی ئێمەدا هەیە لە حاشیەی کۆمەڵی کوردەواری داوەکو تەرێقەی نەقشبەندی و قادری و دەروێشیگەری و هەروەها سیستمی عەشیرەیی کە ئەگەر بۆ خۆشی لە چوارچێوەی هەڵسوکەوتی کۆمەڵایەتیان نەماوە لە چوارچێوەی فکریدا لە مشکی ئێمەدا وەکو باکگراوندێک وجودی خۆی و حزووری خۆی هەر پاراستووە و لە هەڵسوکەوتەکانی ئێمە لە هەڵوێستەکانمانە لە بەرامبەری یەکترەوە هەموو ئەو شتانە دەوریان هەیە بە تایبەتی ئاماژەیەکی زۆر زەقم بەوە کردووە کە ئێمە میلەتێکی بندەستین. حکوومەتی فەرمانڕەوا هەمیشە کەسایەتی ئێمەی لە حەدی پلەی دەرەجە دووە ڕاگرتووە و کاتێک کە ڕێکخراوی پێکدێنین بۆ ئازادی پێمان خۆشە هەر کام لە ئێمە بەرپرسایەتی ڕێکخراوەکە بگرینە دەستەوە و چۆن دەوڵەت مەجای پێنەداوین، حکوومەت مەجای پێنەداوین، ڕیس عەشیرە مەجای پێنەداوین، شێخی تەریقەی نەقشبەندی و قادری مەجای پێنەداوین، کۆمەلگای کوردەواری و سنەتی کورد نەهێشتووە ئێمە بۆ خۆمان بڕیار لەسەر چارەنووسی خۆمان بدێن. کاتێ ڕێکخراوی پێکدێنین و بۆ خۆمانە بینە خاوەن بڕیار لە ڕێکخراوەکەدا دەبینی بەپێ عەقڵیەت یا چارەسەرکردنی ئەو گرفتانەی کە لە پێشا بوومانە لە واقع قەرەبووکردنەوەی ئەو دەستکورتی و بێتوانایە کە لە کۆمەڵا هەر لە مناڵیە و بوومانە کە ژێردەستە بووین، کە عەشیرە بووین، کە حکوومەتە ناوەندیەکان بەرپرسایەتی ڕاستەخۆیان بە ئێمە نەداوە، کۆی ئەو شتانە لە مشکی ئێمەدا هێلانەی کردووە و کاتێک کە کاری تەشکیلاتی دەکەین پیەکەوە ناتوانین یەکی تر قبول کەین کە بەرپرسایەتی لەسەر شان بێ یا فەرمان بە ئێمە بدا یا ڕێنوێنی بکە یا ئەگەر زانایی زیاتر بوو ئێمە لە بەرامبەری یا ڕادەوەسین بەداخەوە و ناهێڵین لە زاناییەکەی بۆ خزمەتکردن بەگەلەکە کەڵگوەر بگرێ و لەگەڵ ئەوە کە پەیمان دەبەستین کە هەتات ئاخرین تونۆکی خوێنمان خەبات درێژە پێ بدێن و زۆریشمان لەو ڕێگایە شەهید دەبین، بەڵام بەداخێکی گرانەوە لە کردەوەدا لە کاری تەشکیلاتیدا دژی یەکڕاوستین هەر بۆیە دوو دیاردەی زۆر زەق و زۆر ناحەس جێگۆڕکیە کەن. یەکی ئەوە ئامانج کە بریتیە لە خەبات بۆ ڕزگاری و هاواهەنگی و هاوکاری و خەباتکردن بۆ ڕزگاری ئامانجەکە ون دەبێت جێ خۆی دەدا بە کورسی خوازی، بە پلەخوازی لە دەرونی تەشکیلاتدا و هەروەها دژمن جێگۆڕکیەکە ئەبێتە ئەو کەسە لە باتی داگیرکەرانی کوردستان ئەبێتە ئەو کەسانەی کە هەڕەشە لەو کورسیاکەن کە بووەتە ئامانج و هۆی ئەو ململانی و لێکدابڕان و کەڵوە کێشێ لەگەڵ یەکتر بەداخەوە هەم ئەو باکگرۆندەیە و هەم ئەو جێگۆڕکەیەکە جێگۆڕکێکردنەیە کە بە ئامانجەکە و بە دژمنەکە کراوە. بەرز دکتۆر خەلیقی، زۆر کەس یان لانی کەم بەشێک لە تەریقەتەکان پێیان وایە ئێوە زۆرتر وەکو کێشەیەکی با بڵێ تایبەت یا بنەماڵەی نەقد لەوان دەگرن و ڕەخنایان لێ دەگرن. ئایا ئەمە جۆرێک لە کورتبینیە سەبارەت بە نووسینەکانی ئێوە لەو بوارەدا یا ڕەخنەی ئێوە وەکو دکتۆر خەلیقی لە چوارچێوەی لێکۆڵینەوەیەکی زۆر بەرینتر و کۆمەڵناسانەدا؟ دوو شت من دەم هەوێ بڵێم. من ڕەخنەم کە لە تەریقەتەکان گردووە یا لە خاوەن تەریقەتەکان گردۆ ڕەفتار و کرداریان لە کۆمەلگا و دەوریان لە با بڵێن کرخستن یا کرخکردنی بیر و هۆشی خەڵک و
کب کردنوی گشکردنی بیری خلق دوری خرابیان هبوا من رخنم لو پیوندیا هيا و اگر لراستی دا اوان او با تشتیکی بنا مالایی دزانن کمن بتواوی نفیده کما و کشه بنا مالاییم لگل یان نیا لبر او من بوخوم لگل یان جیاوم لگل یان بوم اگر بیش بی وکو در اوسی حسابیان لسرکم وکو کسانی که پیکو جیاوین پیکو گوره بوین اوش لبشه لکردستان طریقه نقشبندی لگوندکی ما بوا و خزمی امیش بوا لگل یان بوین بلام او باسی که دیکیم من لیکولی نوی که اکادیمیکیم کردو اگر اوان پیان وای لیکولی نوی که من وانی با دجی او بنوسن با فاکتا و با دوکومنت و با بلگوا شتکانی من رد نوا و بر پرچی بدنه و باوکه او فلانه کس دجمنی ایمه یا کشه هیه لگل بنا مالکان او ولام نیبو او پرده هل دانوی که من لسر کارکانی اوان لبواری کوملایتی و سیاسی و عبوری دا من پیم وایا طریقی نقشبندی و قادری لکردسانی ایمه دا بوتا هوی پاشکوتوی بیرو هوشو پیشی با گشکردنی کوملگا گفتوه دکتر خلیقی دموی پرسیاری که شل جیرتریش لیره دا بین مگوره زور کس لرخنگرانی دکتر خلیقی لسر او بروان یا باز لو دکن که کمتر لو انا بداخو دنو سندلن دکتر خلیقی کساتی که شورجر کرد پرور و نشتمن پروره بلام او وکو پیوی سیاسی نیا دیتنی خوتن لو پیوندی دستی من اگر سیاست بریتی به لوی که دیتومه لجیانی سیاسی خوم دا کفرتو فیل کردن به لگل جیانی سیاسی ریخراوی ما بسان ریخراوی بله لگل هاو سنگرکان و هاو بیرکان و سرخستنی کسانی که چپل بو من لیدن و لگل من دان اگر سیاست او به من با ایتوری که لنازانم نه سیاست وانم و بیزاریشم لسیاست اگر سیاست بریتی به لخویندنوی چرو پری حلسوکوتی کوملایتی و پیوندی کوملایتی کان و گران بدوای هو هو کارکان دا امن تاراده کی وکو او چون که فلسفم خوندو تاراده کی ولامی ریکو پیکو تارا دیگ دلم ولامی ریکو پیکم با پرسیار کوملایتی سیاسی و عبوریکان هیا تا او جگای که توانایم هب و لبر و بیری فلسفی لمن دا تارا دیگ به هزه چون که قطابی فلسفه بوم اگر سیاست بمعنه او بی بلام وشی سیاست بداخه و بمعنه لیدان و کتک لیدان و سزادان لعربی دا هاتوه براستی اوی که لروشالاتی نوراس آکری سیاست باو معنا باو وشه بلان پولیتیک شده که دی که یا بله دکتر خلیقی وکو دوائی من پرسیار پیتانوه ام چشانه ام دردونجانه ام کسایتی یک تر تیک شکندنانه کیو چون کتایی پیده تکایی با کرتی امن پیم وایا لو حتا ایمه لدرو بینو حتا او کسانی که او نخوشیه وکو اپیدیمی حالا ناو میشکیانا ماون او که شهر درجه هیا مگر برای دهاتو و اویش لولاتا درتانی هبی بو چالاکی سیاسی و لاوانی ایمه بتوانن بناغی که نوی لسر بنمای روشنبیری نوی و لسر بنمای پرنسیپ جهانی کانو هاوکاتو سازگار لگر روحی سردم دادانین دنا او ایمه مانان کتوشی او نخوشی بوین قط نتوانین او دیار ده ناحسه کو تایپ بینی نوی نوی پیتان وای دتوانه دوری لو کلتوره بکاکا او چکانی بره کمو زور چاندو یانه و اوی دل گور او درجه پچوک پیدا ده خاطر پیدا کلتوره کو تایده ام پیم وای اگر نوی نوی بی هوی لو کل و چشی و بدبختی رزگاری بیو چاره نوسی خوی بدستی خوی بگری دبی بتواوی او دیار ده ناحسه لمشکی خوی ابسریت و برنامه کی نوی دارجه و پلانی کی نوی هبی بو کاری سیاسی و بوشه و بتوانه ملتکی لبندستی رزگار بکن و اوش با دلپاکی و نیاز پاکی دکن پیویستی بتوایی با نیاز پاکی و لیبردوی هیا و پیویستی با و هیا که او پل خوازی و مقام پرستی و جیه گورکی کردنه با دشمن بتوایی لبرنامه کاری سیاسی کوملایتی روشن فکری دا بسرطه و لبین چی بله برایز دکتر خلیقی زور زور سپاستان دکم که کاتی خودتان لی اختیاری ایمان او تویجه کرتی که بینیتان و بیستان من رحیمی رشیدی لأسلوی پایتخت نروژ لگل برایز دکتر حسینی خلیقی فکر منم زور سپاست سکوتو بید